بەناوی خوای گەورەی مێهرەبان سڵاو لە ئێوە بینەرانی خۆشەویست خۆشحاڵم کە لە بەرنمەیەکی دیکە و ئەڵلقەیەکی نوێی بەرنامە ئاوەدان بێ بە خزمەت ئێوەی خۆشەویست گەشتمەوە خۆشەویستان ئیشی ئێمە ئەوەیە کە جارجارە شتی جیاوازتان پیشان بین ئەم جاریان لە ناوچەی سنگاو هاتوینە گوندی خوێڵین لێرە بەرنمەیەکی جیاوازتان بۆکەین واروە شتێکی جیاوازتان پیشانە دێن هیوادارین ئەو بەرنمەی ئەمڕۆ لە خوێڵی نیکەین بەرنمەیەک بێ کە بە دڵی ئێوەی خۆشەویست بێ و تیا ڕوون ببێتەوە کە لێرە لەم ناوچەیە چۆن خوێ بەرهەم دێ واروەها ئەو خوێی کە لێرە هەیە لە چی دروستە بێ و هەروەها چۆن کۆکرێتەوە و سەرنجامیش ئەو خوێ چۆن سوودی لێ بینرێ فەرموو با پێکەوە ئەمڕۆ لە گوندی خوێڵین بیت فەرموون. هەر دەسم لێ و یەکسەر دەسم بوو بەخوێ ئەمە خەساوە یەکسەر مێ یەکسەر مێ یەکسەر یعنی ئاوەکە ئەمە تێکرد دان نایەوە ئەبێ بخوێ لە سە سەتا خوێ ئەمە حاڵێ ئەمە بەڵێ کاک جەزا چەند ساڵە ئیشی خوێکی نای من دەمێ ساڵە دەور پ 16 ساڵە خەریک بخۆت خەڵکی ئەم دێ خوێڵەنی بەڵێ ئێستا ئێوە ئەمەی کە لاتان بر لە سەرەوەی خوێەکە چی پێڵ ئەمە سەرکەفە قوربانەکە دەستمان پێکرم سەرکەفەیە ماڵینەوە بە پاکی شێرەکەی بۆرە ئەوە بۆ ئاژاڵوین بە کەڵ ئەو سەرکەفەی بۆچی بەکارێ ئەو بۆ خواردن بۆ مرۆڤەکان ئەتر بۆ شارەکانی نێرین و باشە سەرکەفەکەم بینی بەرەو ئاوەکە هێناتان هۆکارەکەی چی لەبەرەوەی کاتی خۆڵبارینە ئەبێ پاک بشۆرێتەوە سەرکەفە ئەگەر نەیشۆری تۆ تۆزێ بۆر دەرەچی. واتە حەوزەکە ئاوی تێ بڵین گۆلەکان ئاوی تیا ماوە؟ ئەبێ ئاوی تیا بمێنێ پاک بشۆریت. ئەمە ینی جار بۆ جارەکە بەرە و ئاوەکەی هێن ئەشۆرێتەوە. بەڵێ بەڵێ. ینی سەرکەفەکە شتێکی سپی و جوان دەرچێت. شتێ سپی ئەو تا خۆت بە چاوی خۆت دەیدی. دەی لەشتان ساغ بێ. کاکە هانا گیان بازام ئەزمموی تۆ لەگەڵ خوێ چەند ساڵە وای تقریبا سێ بۆ چوار ساڵە بێت چون من ماڵ لێرەوە پێشتر تازاتمەتەوە ینی ئێستا ماڵە لێرێ بەڵە ماڵ لێرێ باشە ڕۆژانە چەند سعات لە ناو ئەم گۆلە خوێیانەیش وڵی وە بەردەوامی بەیانە سا شەشی ناوی تر نیوەرە دوو ساڵی سرا دەگەین تا شەش ئێوارە. پرسیارێک گۆلە خوێیەک گەر ئاوی تێکەی بە چەنەی بەستێ؟ ئەگەر هاوین بێت هەفتەیە بۆ دە ڕۆژ بەڵام کە گەیە پاییز و دنیا سارد بوو ترەویش درەنگترە بێت بەرەی حکمی ئاو ئاوە بە گەرمیە بێت بە گەرمی و بە ڕەشەبە هەم بە با هەم بە گەرمی چکە بەبێ هەڵم بێ بە هەڵم وایە شەپلێن گەرمەکە چاڵمەکەی بات باشە ئێستا بینیم خوێەکەی ئێوە بۆرە بەزەوەی کاک جەزاوان سپی بوو ئەمە ئێمە دوێنە سەرەکەی ماوە گردووە بانەکەی سەرکەفی پێڵین بانەکەمان بردووە پاکی ژێرەکەی ماوە ئاو دەرەی بۆر دەرەچی سەرکەف بۆچی بەکارێ و ئەوەی ژێرەوەش بۆچی بەکاردێت؟ خۆی سەرکەف زیاتر بۆ خواردنی خواردنە بڵێن بۆ زیاد بۆ ترشیاتە بۆ ماڵەوەیە بەڵام بۆرەکەش بۆ ئاژاڵە بۆ مامەلەکانە بۆ بەکاردێ زیاتر کاکە هانا بۆچی ژێرەوەی گۆلەکان هەر خۆڵە؟ ئەخر ئەمە تا ئێستا خوێگین سەبێک ناتۆ کە لەگە من نەجەحات بێنێ بۆ ناو ئەم خوێ ئەم خوێ بە قەوەتە بەڵام. هەوڵ دراوە کە بینرێت کە سا بکرێت تاقی کرێتەوە لەسەری بزان تا جە نەجەحە دێنێت. ینی ئێستا هەر ئەبێ بە خۆڵی بمێنێتەوە. بەڵام گڵە ساڵانە هەموو ساڵ لە مانگی چوار بەتەوە تۆ پاکیکیتەوە کە پاکە کرام خوێتە ئەو بنێ وەک سەبی لێتیە بەڵام هەر گڵە. ژێرەوەی ژێرەوەی گۆلەکان ئێوە ئەکوتنەوە چی لێکە؟ ئەکوتنەوە بەڵێ. بەچی ئەکوتنەوە؟ بە گەڵا کوتگەیان گەڵا کوتکی بێڵین. خۆشەویستان ئاوی ناو ئەم گۆلانە ئەو ئاوەی ماوەتەوە ڕەنگە 80% بۆ 90 خوێ بێ بۆیە کە قاژە خیتە ناو ئاوەکە دوای دەریێنیتەوە یەکسرە بێ بەخوێ. کاگومێت با لە سەرەتای لەوە دەست پێ بکەین بۆ بە منتیقیاڵێن مەملەحە بەڵام بە ئێرە ژەڵەن خوێڵان هەنی ئێستا لە هەندێک شوێن کاڵەن خوێڵان ئەڵەن مەملەحە بەس ئایا ئێرە مەملەحە یا خوێڵانە ئێرە خوێڵێنە قوربان بۆ خوێڵێن و مەملەحە چیان فەرقە وەڵی خۆی لە کاتی حکومەتە ینی مەملەحە بە عربی هەر پێیان تۆ مەملەحە ئەو لایش هەر گوندەی تریش هەر مەملەحەیە بەس لە کاتی نێسە بڕۆ لە سەنگاو لە ئیناڵە مەملەحە گۆم ئەم هەر مەملەحەی احتیادیە بەس لێرە ئێرە خوێڵێنە بەس خوێەکەی وا ناوی دەکرڵی خوێ مەملەحە ئینادر خوێ بەس ئەم خوێ خوێڵێنە ئێستا ئێوە ئەزانن لە سەدا چەندی ئەم ئاوە خوێیە؟ وەڵا ساڵانی زوو سەتا نۆزدەی خوێ بوو سەتا نۆزدە بەس لە 2017 گومە لەرزەیەک لەو گومە لەرزەوە ئاوەکەی شیریناوی تێچووە ساڵانە ئەیگۆڕێت بارانە ساڵ بێ دابەزێت ئەیسا حالەن پارەکە لە سەتا حەوت ئەم ساڵ فاستان نەکردو هێشتا واتە ئێستا فاسمان نەکرد با بزانم مادام جەنابت خوێفرۆشی خوێی ئەم مەملەحەیە تا چەند خوێکی با ئاوا بڵێن سروشتیە تا چەند خوێکی باشە تا چەند گونجاوە بۆ بەکارهێنان و خواردن وەڵا بە دڵنیایەوە سەتا سەد بەڕای من گونجاو و ینی بەوەش ئەی سلمێنێ خوێ ئەو ئاوا دەرەچێت لە ژێر حەوت مەتر عەرزەوە دەرەچێتە ئاوێکی سروشتی و ئاوێکی پاکە لەگەڵ ئەوەی شاتر ئەوە خۆ دەیبینی ئەمە ئاوە ینی ئاوەکە ئاوێکی پاکە وەک خوێی تر نییە بۆ نمونە خوێکان تر دێت کەس نازان لە چی سەرچاوەیەکەوە دێت کاکومێت تەمان سەرکەفەکەی دیارە زۆر سپی و جوان دیارە باشە ئێوە سەرکەفەکەی بۆچی بەکارێن و دوای ژێرەوەی بۆچی بەکارێن سەرکەفەکەی زیاتر خەڵک ئیستاکە ماوەیەکە بە ڕای بە تایبەتی دوسێ ساڵێکە خەڵک ئەو خوێکان تری بۆ دەرکەوتۆ چۆن خوێکە زیاتر ئەم سەرکەفە بەکاردێن بۆ خواردنە بۆ تورشاتە بۆ زەیتونە ئەتر بڵێن بۆ سەفر و سیحەت بۆ گۆش برژان ئەم شتانە خەڵک زۆر بەکاری دێنێت داواکاری گەلێ زۆر ئێست کاکومێت ئەگەر ئێستا گۆلەکان هەمووی پڕکەین لە ئاو وای لێ بێ کە هیچ گۆلێک نەبێ بڵێن ئاوی تێ نەکرێ و دواییش مەسەرم بۆ نەیبەستێ و نەبێ بە خوێ چەندێک خوێ بەرهەمێنێ ئەم گۆلانە وەڵام گۆلانە گۆلە زانێ ینی کات زانێت تۆ ئەو گۆلە ئاوی زیاد تێک خۆی ئاوا بێ بەخوێ ئاوەکەی زیاد تێکە و درەنگتر ئەمەیە بەس بەڵام خوێی زیاتر بێت بەس خوێ ئیستا کەمی کردو لە چاو ساڵەکانەوە تا 2000ەکانی وەک پێتم وت جاران لە نەوەدەکانیشمان تێکرد هزار تەن بەبانە تا 1400 تەنی ژەڕۆی بەس ئیستا بگاتە 400 500 تەن زۆرە تەواو کەمی کردووە کاک ئومێد ئەم ئەمە ئەم گۆلە ئەگەر ئاوێکی مامناوەندی تێکەی نە زۆر زۆر نە زۆریش کەم ئەم ئاوێکی گونجاوی تێکەی بە چەندێک ئەی بەستێ ئەبێ بەخوێ خۆی چەنێ ئاوی تێکی ئاوەکە تا نەگاتە حەدی خۆی بۆ خوێ نامێ ئەو ئاوا کە تێیەکی شیریناوی ئەو شیریناوە هەڵمەچێتە ئاسمانە کە شیریناوەکەی تیانە مەگەیشتە حەدی خۆی بزەبت نازانم سەتا چەنە سەتا بیستە سەدا سی ئەگاتەوە کە حەدات ئەبێ بەخ چەنێ ئاوی زۆر تیابێ کەم تیابێ کە حەدی خۆی شیریناوەکەی لێ دەرچوو ئەبێ بەخ دیار نییە کە بە چەندێک ئەم مەسەلەن گۆلانە ئەیبەستێ پەیوەندی بە گەرما و بە باو ئەوانەوە هەیە؟ بەڵێ پەیوەندی بە گەرماوەیە پەیوەندی بە شەماڵی شتەنێ شەماڵی هەبێ ڕەشەبای زووی من بەس ڕەشەبای خوێکە ناشرینەکە. بەس بەڵام شەماڵ خوێکەی ئەمێن و خوێ جوانی دەرەچێ. تەمانە ڕوایە منی جەستەم بەرەو لاوازی ئەچێ و تەمانە ڕوایە منی جەستەم بەرەو لاوازی ئەچێ و چاوەیەم بینای کز بووە جارجار ڕێگام لێ وێنابێ و جێگای ژێوایانم تێکچووە و دڵم مەیلی بە گریانە و جێگای ژێوایانم تێکچووە و دڵم مەیلی بە گریانە و نە دایار سێبارم بۆ دەکا نە گوڵ بۆنی وەک جارانە و نە دایار سێبارم بۆ دەکا نە گوڵ بۆنی وەک جارانە و نەسیمی بایای ئێوارانم گوڵی باخم نالارێنێ و نەسیمی بایای ئێوارانم گوڵی باخم نالارێنێ و هەست بە بێزایاری ئەکەم و تەنیایی وا ئەمخنکێنێ و جەسم لارایە لارەیاتی بە گۆچان خۆم داگرماوە و جەسم لارایە لارەیاتی و بە گۆچان خۆم داگرماوە و تەمانی جوایانی باسەر چوو وەکو مۆم وا ئاتوێ ماوە و تەمانی جوایانی باسەر چوو وەکو مۆم وا ئاتوێ ماوە و چاویلکەم لایە چاوە چاوم ڕێگاکەم تایەم توماناکا و چاویلکەم لایە چاوە چاوم ڕێگاکەم تایەم توماناکا و گڕی دوورید لە ناخمدا وەش و بیرێم وێراناکا و گڕی دوورید لە ناخمدا هۆش و بیرێم وێراناکا و تەمانە ڕوایە منیش جەستەم بەرەو لاوازی ئەچێ و تەمانە ڕوایە منیش جەستەم بەرەو لاوازی ئەچێ و چاوەیەم بینای کز بووە و جارجار ڕێگام لێ وێنابێ و چاوەیەم بینای کز بووە و جارجار ڕێگام لێ وێنابێ و. کاکە هونەر بەخێر بێیتەوە. بەقوربانە باشی لەش پێشکەش بێ با قوربان دەست هیوادارم خۆش بە بێ. دڵتان بێ یەک پرسیار فەرموو. تۆ کوڕێکی گەنجی بەڵێ بەس گۆرانیەکەت پیری ئەلاوان پیری ئەوە ئەوە مەسەلە چی ئەم گۆرانیە گۆرانی مامۆسا ڕەمەزان گەرمیانیە ئێ؟ خەڵکی ئەم مەنتیقی خۆمانە ئێ. ڕاستی من زیاتر حەز بەم گۆرانە ناکەم آه. آه، حەزم بەم گۆرانیە یعنی ئەم ڕووی گۆرانیەش- مەجلیس و ڕووی ئەوانە. مەجلیسی هەیە ئەم گۆرانیە شتێکی وای تیانێ کە نەتوانێ هەموو من لە هەموو شوێنەکان ئینسان گوێ لێ بگرێ ویڵێ ڕاستە کاک هونەر تۆ ماشەڵا دەنگێکی خۆشت هەیە قوربان ئەدایکی جوانیش بوو ڕاستەکەی قوربان بەس بابزانم تۆ هیچ شتێک بڵاو کردوەوە یان شتێک خۆی وەسایلەوە نە ئاسان بووە هەر بە هینەکەی خۆت بە مۆبایلەکە خۆت گرتەیەگە گریت و بڵاوێکەیتەوە بابزانام هیچی وات هەیە وەڵایی من زیاتر ئەوەی کە وتومە کە بۆ خۆشی خۆم نەمکردووە بە پیشە ئیتر مەگەر لە لای خەڵکەوە بڵاو بێتەوە گینا خۆم شتم بڵاو نەکردوێتەوە باش چۆن بوو تەکلیفی ئەمە قوبڵ کرد و ڕەتن نەکردەوە ئێوە برا گەورەی منن من دڵم نادلیەوە بشکێنم لە خزمەتتانە ئیتر ئەم گۆرانیش پێشکەش بێ و هاتوونەتە ئاوایەکەمان پێم خۆش بوو گۆرانی پێشکەش بێ بکەم سوپاست دەکەین کاک هونەر ئێمەش پێمان خۆش بوو کە گوێمان لە دەنگی جەنابت بوو و فعلەن ئەو شتێک کە وتیشت هەم معقول بوو هەم ئەدایەکی خۆش و جوانیشت هەبوو دەست خۆشی لێ بە قوربانە بم یاخوا بەخێر بن سەرچاو خۆشەویستن. سلام علیکم ناو چییە؟ ڕاستی چۆنی کاک ڕاستی باشی ئەی ئەم پیاوە ناوی چییە تۆ چۆنیت ناوت چییە؟ لەوشت چۆنی لەوشت باشی چیەکەیە بۆچی بەم گەرمایە هاتوویتە دەرەوە هاتی بۆ لای ئێمە ئافرین ئەی تۆ ناوت چییە ڕاوێژ ڕاوێژ چۆنیت باشە تۆ ڕاوێژەکەی لەگەڵ براکەتە باشە لەسەر چی ڕاوێژەکەیت نازان نازانی لەسەر نازانی وایە باشە باچی نقلەکان جارێ بەمێ ئەنجا بزانام چێ شتێکم بۆڵێت دەی. وەرە وەرە ڕاستی گیان وەرە بابزانم چیم بۆڵی هیچ ناڵێ بۆ باشە چۆنەوە جلی کوردی لەبەر کرد بوو بەس جلی کوردی ئەم ڕۆ گەرم نییە زۆر گەرم نییە گەرم نییە باشە ئەی تۆ بزانم چێتان شتێکم بۆڵێ کاکە لە وشت ئەی تۆ ڕاوێژ هیچ ناڵێ بۆ هیچ هیچ ناڵێ کاک عومەر جان سلام علیکم. سلام بە رحمة اللە وبرکاته مامۆستای خوا بەخێر بێن. ئێرە خوێڵین یا خوێڵان کامیان؟ خوێڵێن. خوێڵێن ئەمە خوێڵێنەکەیە. بەڵێ خوێڵێن دێ خوێڵێنەمەیە. باشە کاک عومەر با بزانین دێ خوێڵێن قەدیمە؟ زۆر قەدیم نییە خۆی دیەکە و خوێکە تەمەنیان زۆر دوور نییە لێکە بەڵام خوێکە قەدیمترە. بەڵێ. یانی وەختێک کە خوێ لێرە بووە خوێن بەرهەم هێناوە شەرت نییە ماڵ و مەسەلەن بۆ منە گوند بوو بێ کە خۆی کاتی خۆی ئەمە لە ملحەی ئەو لاین بووینە ئێرە دێنە بۆ هیچ ماڵی لێنە بۆ ئێرە کە خوێکە دۆزراوە تۆ لەم سەرەوە تامر شوان و گاوەن دۆزیان تۆ ئاوەکەی تەمەشایان کو ئاوێ شۆر و ئاوەکەی خوێتر خەڵکە حەشایەرەکە هەنێ گۆلیان لێ دروست کردووە خۆیان ساتا گۆلەکانەوە زۆری ناوێ و گۆلە شیعانەوە شان چەورەوە حەسەناغایە زۆری ناوێ گۆل خەڵ دروستی کردووە ئیتر حکومەت کە خۆی پێی زانیوە هاتۆتە سەری دەستی گرتۆتە سەریا ئەو مەجمەعە گۆلەی دروست کردوە تقریبا 20 گۆلە پێڵێن گۆلە میری میری یعنی حکومەت حتمما ئێستا بە بۆری پلاستیکی ئاوەکەی هێنن بەڵام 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 مەبەسمەوەیە ئێستا ئێستا بە بۆری پلاستیکی هاتووە بەڵام وەختی خۆی حتمما شێوازی تریان بەکارێنەوە وەختی خۆی چۆن ئەم پلاستیک و بۆڕی و مۆڕیە نەبوو بەدار ئاوردوانە قەمدار بووە دارەکە سپیدار بۆ بۆیان هینک و تاشیوە کردوانە دۆڵیان بۆ قەمی سێش قەمەکان بەعزێکی ماوە ئاوەکە بۆ قەمەدارە هاتو ئەم پلاستیک و بۆڕی و مۆڕیە نەبوو و کاتە بەڵێ تۆ با بزانین ئەم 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 خوێیە خوێی تایبەتی ئەم گوندەیە یعنی ئەم منتیقە هەموویەتی هین کەس نێمەی حکومەتە ئایدە بە حکومەت خوا زوو هەر ئاید بۆ بە حکومەت ئێستش ئایدە بە حکومەت و ئایدە بە وەزارەتی سامە سروشتەکان هیچ هیاس کەسێ نییە ئەی کەواتە حکومەت ئەیخاتە مزاید و حەتەکەی جەنابت لە سلێمانی وەرە زیاب دەنەی دەنە جەنابت باشە ئەی کەواتە چ سوودێکی هەیە بۆ گوندەکە؟ بۆ گوندەکە هیچ سوودێکی نییە سا ئێمەش وەکو جەنابت دەیکڕین خوێکا کڕینەوە بۆ فەردی بە 15 هەزار سەرکەفە ئێمەشە کڕین بەڵێ باشە با بزانم خوێڵەن با بزانین هەر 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 بەزە بڵن ئەم خوێی هەیە یاخود زرعاتی هەیە ئاژەڵداری هەیە چی ئاژەڵداری هەیە زەرعاتی هەیە بەراوی هەیە لەخوا بە شوێنە تەڕم دوستێ ئێمە ئاوژەیە هەرچەنی ئاوەکەمان شۆرە بۆ خواردن شۆرە بەس بۆ بۆ زەرعات بۆ باغ بۆ ئاژەڵ عیبی نییە ینی ئاوی شۆر ئاساییە بۆ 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 زرعات عیبینی ئاوەکە خۆ ئاوە ئاو خوێەکە ژیایە و ئاوەی تر جێ بەس ئاوە خوێەکە بۆ هیچ شتێ نابێت بیکە دەبن هەر دار یەکسەر وشکێکە بەڵێ ینی خوێ شۆرەکە بەکار نایەن ئاوە شۆرەکە بەکار بزان یەک تەڵی گیای تایە هەر بچێتە بن هەر ڕۆکێک یەکسەر وشکێکە بۆ هیچ نابێت کەواتە ینی ئێوە چ سوودێکتان لە مینەوە لەم مەشروعی خوێ وەرگرت لەم مەشروعی خوێ من خۆم لەگەڵ کوڕێ برامە حرەسین هە بە ڕسمی وەکو مۆزەفێکی دایرە عاید بە وەزارەت سامە سروشتەکان ئەمە ئێمە لێرە ئەمە حرەسین و اینجا وەکو کرێکاریش خەڵگەوەی پێ بکرێت کات ئیشەکان ئەم کاتانە لە هاوینە تا تەواوێ کرێکاری تیاکە باشە دێکەش لەگەڵەوەشا دێکی بڵێن ئاوادانە ئەی باشە خەڵک زۆر بە چیەوە سەرقاڵە بێ کە ماشەڵا بۆ بۆ ئاوادانی ماوە وەڵا لەخوا بەزای خەڵکی ئێرە فەلاحاتەکەین بای خۆی فەلاحاتەکە هەر کەس بای خۆی هەیە عەرزی زۆر هەیە کەمی هەیە تەلا بە گوێرەی خۆی ئاژاڵ ڕاگیر دەکەین حیوان وڵاخ ئەمانە ڕاگیر دەکەن بەرەوەڵە باشە لە ڕابردووە نازانم ینی ئەوەتەی ئەم خوێ هەیە هەر حکومت تەسەڕوفی پێوە بکردووە لە سەردەم تورک هەر حکومت تەسەڕوفی پێ کردو خۆی. خۆی سەرۆکاری کرد بەڵێ هەتا وا ئەوە هەمووی دایەری ئەوانە دایرە مدیری بوو کاتی خۆی حکومەت خۆی لەسەری بووە مدیر نشین بوو بەڵێ ئارەوەڵا ئەی لە سەردەمی شۆڕشە پێشمەرگە چۆن مامەڵیان لەگەڵ سەردەمی شۆڕشی شۆڕشی عینی خزم زایدەوە بەڵێ ئەو لە شۆڕ ئەیلوی لایت لە شۆڕشی نوێتر دەست بە دەست هەتای ساری خەنە مزایدە وتە هەر کەسێ ڕۆژ مزایدەکە زیاد بدای دەنەو کەسە. دادا ئەسڵی سلام علیکم علیک السلام سەر چاوم بەخێر بێن ئاخوا خوا قوت بە ان شاء الله خێر بن سەر چاو سپاس دەکەین با بزانم ئێستا تۆ خەریکی چی ئەم قوڕە قوڕی چییە؟ وەڵام قوڕە قوڕتە نورە لەو شوێن خۆی تێنینی لەبەرەوەی قوڕەکە بێ بەردی تیان نەبێ و باشە قوڕتە نور جیانجە تێنی خوسێنین و باشە تۆ پێم بڵێ ئەو وتت خۆڵەکە بێ لە شوێنێکا بێ کە بەردوشتی تیانە بێ ئەوە نایبێژنەوە نا نایبێژینەوە یعنی ماشەڵای خۆڵی ئاوا هەیە کە بێژانەوەی نەبێت باشە ئەی پێم بڵێ ئێوە بۆی نەقەڵشێ بۆی دوایی تەنورەکە تەنورێکی باش دەرچێ و نەقەڵشێ کا بەکارێنن موو بەکارێنن هەر کا بەکارتێنین کا بەکار باشە ئەی خوسانی ئەم قوڕە بۆی قوڕێکی باش دەربچێ چەندێکێوێ چەند ڕۆژێوێ وەڵی ئێوارەی خوسن بەنی شێرین ماشەڵا ئەمانە ئەمانەی ترمان شێلی هینتێتیەکەن بۆ نیۆڕۆ بۆ دوای نیۆڕۆ ئەشێلینەوەش یعنی قوڕەکە خوسان و وهروەها ئەو یەکگرتنەکەی زۆری ناوێت ناوەڵا زۆری ناوێت باشە بینیم ئەتان کوتا ئەو کوتانە بۆ چییە؟ ئەوەی لەبەرەوەی شەق نەبا تێکەڵێکەین لەگەڵ کاکە شەق نەبا کە زۆر نەیکوتیە قڕ ئێرە ساغە شەقەبە باشە بۆ لە ناو ئەو پەڕۆیە ئەت کوتا لەبەر ئەی دارەکە نەیگرێ دارەکە نەیگرێ مە وتم احتیمالە ئاویشی پێوە بێ ئاوەکەش بمژێ وەڵا ئاوەکەش دەمژێ و دارەکەیش نایگرێ باشە زۆر پرشیش ناوشێنێ ئا پرش ناوشێنێ قوڕێکی سفت و لوس دەرچوو ئەڵێ مەڵحەمە ئارە وەڵا زۆر جوانە ڕاستە باشە ئەم دارێکە ئەم هینەی پێکوتن چی پێگوتری ئەمە وڵە گڵاوکوتک گڵاکوتک بەڵێ دەی لەش ساغ بێ یاخوا دەست خۆش چاوم یاخوا بەخێر بێ دادە جیهان سلام علیکم علیک السلام و رحمت الله بە زمانی ئێمە ئێستا تۆ وەستای وایە بەڵێ وەست تۆ شاگردی زۆر باشە تەبان لەگەڵ دادایە و خوش بەڵێ لەشتان ساغ بێ ئەمە کاسپێکی حەڵاڵە ئیشاڵا لە خوا لەشتان ساغەکە لەسەری و خوا ڕزقی حەڵاڵتان بە پەنا بەخوا تۆ پێم بڵێ چەند ساڵە ئیشی تەنورەکەی وەڵا لە 2014 لە 2014ەوە بە ڕێژە بزانم تا ئێستا تەسەورەکەی چەند تەنورە دروست کرد وەڵا لەوەیە نزیکەی سە تەنوریشم دروست کرد دەمی تۆ پێم بڵێ تەنوری ئێوە تا کوێ دەڕوا ینی مەبەست وێ خەڵک دێ بۆی مەسەلەن تا چ شارێک ئەڕوات؟ وەڵایی بە بۆنەی ئەم خوێوە خەڵک تێ بۆ ئێرە زۆر ئەیبینێ هەیە یعنی لە قەراخەوە تێ ئیتر لەو دیانەوە تێ لە بەخۆ لە سلێمانیەوە هاتبوون ئەلم ڕۆژانێ. تەنوری ئێوە پێچە تەنورێکی باش بێت چونکە عادەتەن ئەم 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 خوێڵانە هەر خۆشی خوێ پێوەیە قوڕەکەی تەنورەکانی مەس وەکو وەکو جاری وەکو سواڵەت دەرەچێ ینی هینە ینی بەقوەتە باشە تۆ پێم بڵێت تۆ هەر تەنوری ژنانە دروستەکە یا تەنوری گەورە و بۆ نانەواکانیش دروست وەڵی تا ئێستا بۆ نانەوەکانم نەکردووە. یعنی ئەم تەنورەی بەڕێزت ئەلەو تەنورانەیە کە ژن بەکاری دێن بەڵێ ئەم تەنورەی بەڕێزت. با بزانم لە ئەرزا دانرێ لە خێ ناو خۆڵەوە یاخود بە بەرزی دان وەڵا ئەوە خەڵکەکەوێتە ئارەزووی خۆیە بەڵێ ئەرەوە تۆ پێم لە تەنورێک چەندێکی وێ تا دروستەکەی وەڵایی ئیستا حالێن هاوینە یعنی بەیەک یەک دانە ناکەین بە ڕۆژێ دوان ئاوها دانین بەیەکۆ بە تاقەت خۆمان دوو ڕۆژی ئەوێ. چونکە ئێستا هەتاکو قوڕەکە وشک نەبێتەوە تۆ ناتوانانی چەند چی نەتوانی دابنێ و ئینجا هێنکەیت. ڕۆژی بە تاقەت خۆم چوارچین دانێم ئیشتریشم هەیە بەدەمێ و ژن ڕاستە لەش ساخ بیاخوا ئەبێ ئەمە وشک بێتەوە ئینجا ئیتری لێبێ بۆی خۆی بگرێت تۆ پێم بڵێ چۆن قیاز وەرەگری لە سەرەتایە ئەو بنەکەی ئەبێت چەندێک بێ و ئینجا دوای وردە وردە گەورە بێ و ناوەڕاستەکەی و ئینجا دوی بچووکی کەیتەوە. بنەکەی بە بست دانێم بە بست بنەکەی دانێم ئیتر ئێواش ئێواش لە بنەوەی تر هەرچین چین ئەیکەمەوە گەیەوە سەرەوە ئەیهێنمەوە. جاری وایە ئەڵێن فڵان تەنوور گەرم نابێ هۆکاری چیە کە تەنوورەکە باش گەرم نابێ؟ وەڵاهی ئەوە وەکارەکەی ئەوەی قوڕەکەی مەخسەر لەوەی تەنورەکە پشتی جوان نەشێلن و یعنی ئیستا خۆی بێ شتکەیتە پشتی داین ئەو تەنورە دانێ ئێمە خۆمان جاران قەدیم خۆڵەکەوەیانە کرد ئیستا خۆڵیش بکەیت تەنورەکە حسابە تەنورەکە باش بێ زوو گەرمە بێت و ئەم هێنەی تۆ ئەم تەنورەی تۆ نازانم چی پێڵن گوڵبێنەی پێڵن چی پێڵن ئەوەی کە بۆی دروستەکەن ئەوەت بۆ دروست نەکردو چۆنی دروست ئیشەڵا ئەوە ببێتە دووچین تۆزێک کزر بێتەوە ئینجا گوڵبێنەکەی دروست دەکەین بۆی. باشە تەنور لە ئەرزا دامرێ گوڵبێنەیەوێ لە بەرزش دامرێ هەرێ هەرێوێ ئەو گوڵبێنەیە بۆچی بۆ هەوا بۆ هەوایە بۆ هەوایە لە بەرەوەی جوان بستێ هەواکە لێدا جوان بستێ ئەم تەنورەی کە بەڕێزت دروستەکەی بابزانم نانی درێژی پێکرێ یا ناری خڕ هەردووکی پێکرێ نانی ئێمە پێڵێن تیری نانی تیریش و نانی ینی هەنێ شوێنەڵێن مادە بەس ئێمەڵێن نانی دەستی نانی دەستیشی پێکرێ و تیریشی پێکرێ ئەو قوڕێک کە بەکاری دێنی کاریگەری لەسەر دەست و پل و ئەوانت نییە نەوەڵە باشە عەیبی نیە هەر وا بێت. باشە تۆ پێم بڵێ بابزانم چەندێک مرتاحی بە بەم دروستکردنی ئەم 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 زۆر زۆر خۆش یعنی دڵ خۆشم پێی و خۆم ئارەزوم لەسەرێتی و زۆر باشە بابزانم خزمان لە شارەکان لە گوندەکانی دیکە داوا چۆنەڵی تەنوری لێ ناکەن بە دیاری و ئەوانە بۆیان بنێری یاشتی ئەو تەکلیفانە لێ ناکەن وەڵای ئەوان تەکلیفم لێ ناکەن بەس خۆم بە گوێرەی توانا حەزم لێیە هاوکاری کەس و کار و خزم و ئەوەیش بای ئەوەیشە بێ بابزانم خۆت نانی تەنوری دەستی خۆتە خۆی باڵێ من خۆم لە بیدای مەبەسم نانکردنە نان بە تەنوری خۆتەکەی حەزم لە تەنویر غاز هەر نەبووە لە چەند وەختیش لە چەمچە لە دوای ئەنفال چوینەتە چەمچەماڵ هەر حەزم لە تەنویر قوڕ بوو بە تەنویر قوڕ نانم کردوە. من ئێستا کە ئاوا سەیرەکەم وازانم تەنکە تەنورەکە تەنک نییە؟ نا تەنک نییە ناوەڵا. باشە ئەی کەس چیتەوە سەرەوە وردە وردە بچووکەکەی تۆ لێوارەکانی نابێ ئەسوورتر با لێوارەکەی جیاوازە لەگەڵ ئەم قەدەوینی. باشە چۆن لە کاتی بارکردنا ناشکێ؟ وەڵا یعنی ئاها بە هی قوڕلای ئێمە ئەستورە وەکی نییە وەک هەنێ شوێن نیە ئەم گڵی ئێمە زۆر ئەستورە چەندێک گرنگە یەکەم جار کە ئەم تەنورە سوورەکەنەوە بزانن چۆنی سوورەکەنەوە وەڵایی ئەبێ زۆر لەسەر خۆت سووری کەیتەوە ئەبێ دار گەورەی تێ نەکەی ئەگەر بێت و دار گەورەی تێکەی خۆ قوڕ چییە ئاسن نییە تابەن سوورۆ بوو ئیتر ئەتەقێ بەڵام هەرچەنێ لەسەر خۆی یەکەم جار سووری کەرەوە ئیتر دوایی یەواش یەواش یەک دوو جار لەسەر یەکە نانی پێ بکە ئەو تەنورە و کوپە دەرەچێ. جاران هینێکی جوان هەبوو دەستورێکی جوان هەبوو یەکەم جار کە تەنوریان سوورە کردەوە ئەچون لە هەر ماڵە بەڕەدارێکیان بۆیە هێنا نازانم ئەوە ئەوە دەزانم لەم منتیقی ئەمە نەبووە چونکە لێرە ڕەنگە دار نەبوو بێ یا شتێکی ئەوان نەبوو بێ بەس من بەبیرم دێ ئەوە هەبوو وەڵا ئێمەش ئەومان بیستوە و هینمان دیمانە بەس بەخوا ئەوە هیچ هینی نییە نا مەبەسم ئەزانی چییە مەبەسم ئەوەیە هەر خەڵکەکە هینەکەی خوڵقەکەتەکەی وابوو دەستورەکەی وابوو ئەگە نا هیچ تەسیری لەسەر لەسەر تەنورەکە نەوەڵا نەوەڵا دەی لەشت ساغ بێ یاخوا سوپاست دەکەم. بەخێر بێن سەر چاو بەخێر بێن یاخوا. ماشەڵڵا سوێرە. ئەم خوێ شارە و شارەکە یا هەر لە حدودی چەمچەماڵە کۆتاییە بەڵێ وەڵا شار و شارەکات. بۆ چ شارێک زۆر تالبن و وەڵا سلێمانی زۆر تالبن سلێمانی مەنتیقەی قەراخ پیرەمەگرون ئەم بە تایبەتی ئەم شوێنان زۆر تالب ئێمە چۆن بزانین ئەم خوێ خوێکی باشە ینی جیاوازە لە لەو خوێیانەی تری کە بەکاردێت. وەڵا وەک باسم کرد پێشتر یانی ئەم خوێ ئاوەکەی حەومەتە تشتەوە نەگەدان تەسویر کردووە لە ژێر ئەزە ئاوەکەی ینی ئاوێکی سازگارە پاک و سازگارە لەگەڵەوەی تاقیکردنەوەی تری ینی خەڵک دەتوانێت بۆ خۆی تاقیکردنەوەی ئەم خوێ بکات لەگەڵ خوێەکانی ترە بۆ نمونە دەبەیە ئاو دوو دەبە ئاو بێنێت ئەو دوو دەبە ئاوا لەو خوێی تری تێکە ئەو خوێ هاڕاوی کە لە بازاڕایە چنگێ ئاوە ئەمانە خوێی بکاتە ناو بیکاتە ناو ئەو دەبەیەوە چنگە لەمەشی تێکە هەرکی بشڵقێنێ کە ئەمەی شڵقان غەی لە ئاو دروستە بێ و تەندروست یەکسەر ئەبێ بە ئاو ئاوێکی هیچ پاشەڕۆکێکی نە ئاوێکی ڕۆشن و جوانە بێت بەس ئەوە گەتر کە لە قانت هەمووی سیرکە درەنگە توێتەوە هەمووشی زیخی تیا زیخ و چەندها شتری تایە هەر ناو دەبەکە جوان سێریکە دیارە. کەواتە ئەمە خوێکی باشە. خوێکی زۆر باشە یانی ئەوە نییە بڵێ من ئەم خوێە وەختی خۆی بۆ شەریکە و شت خوێ ئەنێرم چەند جارێ تری وتمە بۆ شەریکەیەکی لە شێخان ئەم نارد چی خوێی سەماوە ئەم خوێش خوێی سەماویش تقریبا لە چاو خوێ ئێرانیە باشترە یانی زۆری باشترە وتی لە چاو خوێەکانی ترا هەموو کیلۆیەکی حەو کیلۆ بە ڕووی ئەوەکە تر سوێرە تەندروستە. کاک ئومێد من ساڵانی تر تێبینەمە کرد ئەم خوێیە خەڵک تالبی نەبوو ئەمایەوە ئێستا ئایا خەڵک ئەم خوێ بەکارێنێ ئەم خوێ مەسەرەن ئەمێنێتەوە لەلایەوە ئەم خوێ ئێستا نامێنێتەوە ئەم خوێ ئێستا خەڵک شارەزای بوو یانی بۆی دەرکەوتو ئەم خوێ خوێکی تەندروست و خوێکی باشە لە شارەکانەوە لە هەولێرەوە لە دووەکەوە خەڵک بە تایبەتی دێ بۆم خوێ سەرکەفە داوایە کات و ئێمە لە ڕانیەوە لە هەموو شوێنەکان خەڵک تەلەفۆنەکە دێت بۆی ئەیبات. کاک پێشکەوە سلام علیکم. علیکم السلام ورحمة الله وبرکاته. تۆ پێم بڵێ لەم خوێڵینە جەنابت ئیشت چییە؟ من سەرپەرشتی خوێگاکەم. سەرپەرشتی خوێکاکە کەواتە پرسیارێکی زۆر باش ئەوەیە ئەم بیرە چییە یعنی پێچ ئەمە سەرچاوی خوێیەکە بێ باسێکی باسێکی ئەم بیرەمان بۆ بکە. ئەمە سەرچاوی خوێگە لێرەوەیە ئەم بیرە کە لێرەوە ئەم ماوە کە دەرەگەین ئەمە لێرەوە بە ماتۆرە دەرێگەین تقریبن دە دقە ماتۆرەگەڵەگەنی کوژێنینەوە ئەچێ لەوێ لە ئەسیڵاغات حینەکەین حەسرەکەین کە حەسرمانگە دوای دە ڕۆژ بۆ پ ڕۆژ تەواوی سەر گۆلەکانێکی باشە چۆنە لێرە ئاوها بە شێوەی ئەم ئاوەیەتە دەرەوە و ئاوا کراوە بە بیر و لێرەش لەم ناوە نایبەستێ یەکسەر هەتاکو نەچێتە ناو گۆلەکان و نایبەستێ ئەمە خۆی ئەم ماوەی سە پێش لە نەوەتەکانە حرس بۆدا لە مانگی چوارە دوو حرزێرە دانرا ئەو دوو حەرەسە نوی سەعات لەسەری وەسان پێنج دەقاڵیان ئەکرد بەیسە شیناوەکەی زۆرە لە گومە لەرزەکەوە شینایە زۆر تێکەڵی بووە ئیسا ئەم ماتۆڕەکە هەڵیەگەین پێنج دقا دوای شەو ڕۆژێک ئیسە لەم کاتەیە شەوڕۆ اینجا لاوە بڕێ بابزانین ئێوە بە چەند جار هەڵکردن و بە چەند جار پڕبوونی ئەمە ئەتوانن لەوێ گۆلەکان پڕکەن ئیسا ئەمە حالێن ئەمە کە بەیانی دێمە سەری کە هەڵیەکەم ئەسیلە لەو ئەسیلانە تا ئێوارە فولەکە یەک دانە ئەسیلەکان گەورەیە بەیانی دووبارە دێمەوە سەری هەڵێگەم یکەمە سەر دانێتر هەمانە شەو ڕۆژێ لە سەری دینجا فولەبی بەیانی کە هاتمە سەری ئاوەگە لێرە ساڕێژێک دە چوە خوارەوە ئەم ئاوەی کە سەرڕێژەکە هەر ئاوەکە مەسەلەن بۆ منە بە خوێ هەموو شتێکە و ئەفەوتێ ئەم ئاوا خوێی کەمە خوێکاوەکەی گەلێک کەمە کە لەوێ کە دەرەچێت ئەمە جاران قەمە بوو بە قەمەیان دەچووە خوارەوە یعنی تا چووە فەرقی زۆرە کرد شیناوەکە ینی کەمێ کرد بەس ئیستا بەم ماتۆرە کاچێ دەخوارەوە بێت دە ڕۆژ بۆ پ لەو گۆلانێ ئەسیڵەن حەسیگەی بۆری پلاستیکی ئاوەکە هەمووی ئەبات. هەمووی ئەبات کە ماتۆرەک هەڵم کرد دوای پێنج دەقەی کوژێنمەوە ئەتا ئاوی تیا بێ ڕایکێشێ بەس کە هەوا نەدات سەر سۆندەکان هەوا نەدات گشی ڕاکێشە بەس هەوای دا نەفەسی دا ئەبڕێ. بادەم وایە با پرسیاری ئەوە بکەم لەو گۆلانەی کە هەیە هیچ کام لە ئەوەی کە ئەستێڵی پێڵەوە نیە ئەو ئەستێڵانە هیچیان جیاوازیان هەیە لەوەی کە یەکیان زووتر بیبەستێ یەکیان خوێی باشتر بێ نایبەستێت حەزەکەی 20 دانە ڕۆژ تیا بێ نایبەستێ لەبەرەوەی قولە ئێمە دوای مەبەستم ئێسەڵەکانە لەوێ مەبەستم ئەمە نیە ئەمە لەوێ نایبەستێت حەزەکەی 20 ڕۆژ تیا بێ نایبەستێت ئێمە کات خۆی زانین کە گەیە دە ڕۆژ بۆ 15 ڕۆژ کە گۆلەگامە کەم ئاو بوو. بە مادۆر تەوزی سەر گۆلەکان یەکن یعنی نایەن گەدە و حەدی کە بیبەستێت. ئەی چۆن ئەبێ بە خوێ؟ کە کرمانە گۆلەکانەوە دوای دە ڕۆژ لە گۆلەکانە گۆل وە هەیە پانزە ڕۆژی پێچێت لەم کاتەیە گۆلە بچکەکان دە ڕۆژی پێچێت گەر ئاوەکەی تا خەست بێ بمێنێتەوە لە سێڵەکانە لە گۆلەکان زووترەمەیە. حاجی جەیران سلام علیکم. علیک سلام بان چاوم یاخوا سپاست دەکەین. یاخوا بەخێر بن بان چاوم بێن. مەمنونین چاو سەلامەت بێ یاخوا بابزانم جەنابت لەم گوندی خوێڵینە لەدایک بووی؟ بەڵێ بەڵێ ئارە وەڵا خۆم پیاوەکەم. باشە کەسی ئاوا هاوتەمەنی تۆ لە گوندی خوێڵین ماوە؟ وەڵایی کەم ماوە نەوەڵا دایک ئەم بوو پارەکە عەمر خوای کردوو. تۆ ئیشەڵا تەمەنت لەسەر خێر درێژە بێ. وەڵا ئیتر هەر عانەتێ بە خێر بێ ئامادەین ئەوە نییە یاخواکە وە قسمەتمانە بێ کەس و کارمان ئەمان شارێتەوە حەمد و سەنای گەرەکە باوکەکەم. بابزانم ساڵی چەند حەجت کردووە؟ وەڵا هەشت ساڵ بێ هەشتە بێ. وتت لێرە لەدایک بووی؟ بەڵێ بەڵێ ئارەوەڵا کۆڵمانە کێشا درەویانە کرد. هەر لێرە شوت کردووانە تۆ بابزانم قەدیم باز واز لە ئێستا بێنە قەدیم لێرە چیتانە کرد ئیش و کار و شت چۆن بۆ ژیان چۆن بەڕێواچوو وەڵا ژیان ئەوسا ناخۆش ویستە خۆشە خوانەی برا ئەو ئانا دای مناڵمان بەڕێ ئەو ئاوە بوو ئیستا شکر تەنکەر هەیە و مەکینە هەیە و باشە ئەچون لە کوێ ئاویانە هێنا لەو ڕۆخانە لەو ئاوە لەو ئاو لای پردەکە لە دەربەن باسەڕە هەر لێ لای پردەکەی خۆمان ئەوێ ئەوێ بوارمان بوو ئارەوەڵا لەو ڕۆخانە بەڵێ بەڵێ ئارەوە باشە ئەی بابزانم ژنی ئەو کاتە ئەرکی گران بوو ئارەوەڵا ئەرکمان گران مناڵمان کۆرپە بوو بە بێشکەوە بوو ئەچین بۆ کۆلکێشا و حیوانمانە دۆشی ڕۆژێ سێجا حیوانمانە دۆشی دووجا مانگامانە دۆشی ئیستا وا بووە تا دوو لە ڕوویەوە ژن ئیستا خۆی هین کردووە هیلاک و مانوو ناکا وەک ئێمە ئێمە مناڵمان بە بێشکەوە بوو ئەیاناوە لەو دەشتە مەمکمانە دات ئەی لەو دەشتە ئاخر خۆ گەرما بوو چیتانە کرد کەپرتانە کرد ساباتانە کرد وەڵای کەپر ماری نەبوو پیاوەکانمان مەڵیانە ناوبان دۆوە و کونەوە و ئەوەمانە خوارد ئەوە نە سەرد و خۆش بوو کوڵە نان خۆشمان بوو خوانەی بڕێ ئاخۆ ئارە وەڵا وتر لەگەڵ پیاوەکان خەل و خەرمانتان نەکرد پیاوەکانمان هاوڕێیان بوو دوو درەوەنی سێ درەوەنی بوون و ئێمەش کۆڵ خۆمانە کێشی هاوڕێمان بوو دوو کۆڵ کێش و دوو سەپان ئەی باشە چۆن بەرهەمتانێنا چۆن جێرەتان نەکرد چۆن ورتان نەکرد هینیان بۆ گێرە جەنجەڕ جەنجەڕ بوو خوانەی بڕێ دووسێ ڕۆ دەڕۆ گێرەیانە کرد دوای ئەوسا شەنیانە کرد دوای شەنەکە ئینجا هاتە تاکو پیاوێ نەهاتایە مڕکانەی نەبردایە پیاو ئێمە دەستی لێ نادا ئیستا بە خۆیان کوێخان خوانەی بڕێ بابزانم ڕانیشتان بوو لەخوا بەزێمە ڕانمان لەو دەشتە بوو مانگێ شەوەکەش بوون مانگێ بەهار شەوەکەش بوون مانگێ پایز شەوەکەش بوون وەک ئیستا ئێوارە خۆرەکەوێی کەنە ماڵەوە و بەیانی خۆرەکە دەرێکەن و ئەی بابزانم شیر و شتەکانتان چی لێ کرد شیری حیوانەکان ئەمان کوڵان ئەمان کوڵان جوان ئەمە خەڵتین بوو گاوەستی بوو ئەیژەن جوان کەرەکەی گردە کردەوەی هاوە دوای بدەم مەشکەوە نەجوان مەشکەی پێست هەبوو مەشکەی گاوە هین هین وڵاغ بوو خۆشەیانە کرد ئەمەنە جوان بوو سێپامان بوو خوانێ بڕە لە سێوەرە جارۆ تۆ بە دوو ژنەمان ناو دومان برد ئەی باشە لەم گەرمیانە هەر خۆیان. وا حەزەکەن زۆرینەی بەیانەکان نانیان نەکرد ئەوەتان کردووە؟ گڕ ڕۆژێ نانمان کردو گڕ ئەم دێ تۆی دینی ماڵ باوکم ماڵ من ماڵ خزمەکانترم ڕۆژی ڕەنگە 20 کەس لە ماڵمان بۆ وانێ ئەم خێو ئارە باخۆ لە تووە خوێڵان بۆ زرعاتیش زۆر چاکە بامێ و شتی باشی لێ باشە لە خوا بەزیاێ بەش خۆمانەکەین لە خوا بەزیاێ ماڵ خواوا بێ لەشیان ساغ بێ مناڵەکانمان خوا لە بەڵای خراو لایاندا تیش خێر و خۆشیان بکە حاجی تۆ کاتی ئەنفالیش لێرە بووی؟ کورە ئەنفال کرام پێنج مانگ ئەو کوڕەکازانێ بە خێزانەوە پێنج مانگ خۆم و پێنج کچم پێ بوو کوڕێ مناڵم پێ بوو ئیتر خوا سەرتر نەدا خراوتر نەدا حەمد و سەنا بۆ تۆ. ئێستا دڵت خۆشە کە هاتوویتەوە لە خوێڵێن نێرە؟ ئەی هەتا ماوم لە دنیا دڵم خۆش نییە ئەلفالم زۆرە ئەوە دوو برای خۆم کوڕم خزمم خۆیشکم بە سیانزە سەر خێزانەوە ڕۆێ ئیتر چۆن لە بیرم بچێ سەعات و درەنگ قەت لە بیرم ناچن قەت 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 تام تا بنێنن بمنێنە نا خۆڵەکە لە بیرم ناچن ئەت پیاو ڕاست سە لەبەر ئێوە نەبووە تێرە گیرام ئەرێ بەخوا کاکە گیان باوکەکەم خوای گەورە فرسەتت با ان شاء الله. بەقوربان هیچ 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 ناو ئەلفا لایەن ئەم حکومەتانە قەت قەت نایەتە زوانی بڵێ لەو دێ ئەوە نەڕۆیوە لەو دێ ئەو قەیتویلە تۆی دینی بە خێزانەوە ڕۆیوە بە پیاوانەوە ڕۆیوە قەت ناو ئەلفا نایەن ئەم حکومەتە هان لە هۆڵ خۆیانە باشە حاجی ئێوە لەو کاتە کە ئەنفال بوو لێرە بە چیوە مەشغوڵ بوون چیتان نەکرد؟ وەڵا فەلاحەتمان و ڕانمان لە کاتی فەلاحەتیا هات؟ مهم بەهار بوو ئان بەهار بوو ئان ئان بامیە بوو پیازمان کردبوو وتی ئان بینێتر بامیەکەین جوو ئاوا زێوردە بوو زەرد بوو جووە بردمانە دوو بسکاول لەوێ عارەبەکان تایە جویانە کرد لە ئێمە لە کوڵە مانگا گیران بۆ خۆدانێ من ناخۆم بەخوا نایخۆم لە کوڵە مانگا گیران پامان نا لە ڕەمەزان هەردوو جەژنەکە لە دوو بز بووین هەردوو جار بارمانی کرد بە تکری لە ناو بچین ئیتر حاجی چۆن هاتن هاتن بەسەر دێیەکانادا خەڵکەکان بردە دەرەوە بە ئیڤا باریان کردن چۆن کاکە گیان ئێمە تویش برای گەورەمی چۆنیان کۆکردنەوە بە چۆنیان بردنە بە دەرەوە؟ پای خۆمان بە مەکینەی خۆمان لەم دێ ئەو کاکە جومعە زانیا مەکینەکە ڕۆی بوو شەریکمان بوو لەگەڵ مەکینەکە مەکینەکە مناڵەکان خۆی بردبوو کە خاوەن خینەکە مەکینەکە هاتەوە بۆ ئێمەش بە دوو ماڵ مەکینەی ماستن بۆ کوڕەکە ئازانە بە دوو ماڵ مەکینەی ماستن بۆ ئێمە ڕۆیمان پڕی بوو خەڵک خزممانشی زۆر دێ بوو خەڵک دێکەشی زۆر تیا بوو چینە قەرە تامر شەو هاتن کوڕەکەی خۆم هات براکەی ئەمە وتی مامە ساڵح ئیمڕۆ حاجی نامیق قاسم بەگزادە خۆی و کچەکانی گیراوە لە قەدەتا بوون وتی کاک ساڵحیش دوو لە ڕوو ئێوە دوو لە ڕوێ وتی حکومەت ئێماگ ئێمە بە پای خۆمان هاتوونێ ماگرن لە قەرەتامە شەوێ لەوێ ماینەوە دوای شەوەکە تاریک داهات بردمانێ چەمچەماڵ کاتێ ڕێمان زەلامەکان و کوڕەکانمان چوار کوڕ گەنجمان لەگەڵا بوو بێت کەم لەوەی کە براکان ئەمان بەجیا گیران چوار گەنجمان پێ بوو گەنجەکان لەگەڵمانا بوو کاتێ ڕۆیمان لە لیوا دانیشتبوون و پیاوە ئەختیارەکانمان و هەرچی ئەختیارمان ئەم دێ بوو گیرا ڕۆیمانە لیوا تاریک داهات بووە تەق و تۆق لە چەمچەماڵ بارمانی کرد وتیان دەتان بن لە کەرکوک بەرەڵاتان کاتێ بردمانی بۆ تۆپزاوە لە تۆپزاوە هەشت ڕۆ لەوێ ماینەوە دوای هەشت ڕۆژە بردمانی بۆ دووبز منیش عارەبیمان نازانی ژنی خزممان وتم وای چی بکەین چیمە وتی ئەوە دوو بز میژە وت دی لە ڕوویەوە من دوو بز نێزک کەرکووکە باش وەڵا ماینەوە ڕەمەزان لەوێ بووین هەردوو جەژنەکە لەوێ بووین ئیتر زۆری برد لە ناویدا زۆری حەمد و سەنا خوا سەرتر نەدا یاخوا چی بکەین چۆن ڕزگارتان بوو وەڵا بردمانی بۆ تکریت لە تکریت لە تکریت حەوت ڕۆ هەشت ڕۆ لەوێ بووین بەیانانێکی بانگمانی کرد وتی بێن کێ پارەی پێ کێ ئاڵتونی پێ دوو سێ ئین دانیشتبوو کاتب وەڵا ئاوا خستیانە ناو زەرفێکەوە من چەنێم تەسمیل کردا خۆشکەکەی و چەنێ چەسپی لێدا و داینا و کردیانە کۆڵێک و بردیان وەڵا وتی بڕۆن تر ئێوارانێ نامانێ سیارەیش کە لە ناو بچین وتیان دابەزن ئێمە بۆ بەیانەکەی ئان چای خواردن زەلامێ سەیارەی پێ بوو سەمونی هاورد وتی خەڵکەکە مزگانیم دەنێ بەرتان نەدەن ئیمڕۆ بێ بەیانی بێ ئیتر سێ ڕۆژ دوای ئەوسا سەیارە هات بارمانی کرد و لە عەربەت خۆ هەڵناگرێ ماڵیان ئاوا بێ ئەو دێی عەربەتە و شارە. کارێکیان کرد بە باوە ژنیان داگرت یاخوا خۆیشکەکانم دایکەکانم بەخێر بێنم هەتا ماوم مەنمون ئەو شارە باشە هەمووتان بەربوون بە گەنج و پیرەوە؟ بەڵێ ئەرەوەڵا کشمان هاتینەوە کاتێ فەقەت کوڕەکانمان کوڕ نەهاتەوە کوڕ من بوو برای ئەو بوو خەڵک ئەم دێ کشتی بوو ئارەوەڵا ئارەوەڵا برا خۆیشکەکەی خۆمم هەر نەدی هەر نەمدی خۆیشکم نەدی سیانزە سەر خێزانی پێ بووە ئێوەیش وەک براموان وەک کوڕموان بووکەکەی لە تۆپزاوەی کاول بەچکەی بوو ئارەوەڵا برا خوای گەورە پاداشتان باتەوە چایەکە خوای گەورە پاداشت باتەوە مامۆستا گیان دەست و چاوت خۆش بێ خوا لە ڕازی بێت کاک عومەر گەر سەبارەت بە بەم ئەشکەوتش قسەمان بۆ بکەین بزانین ئەم ئەشکەوتە قەدیمە بە بیری جەنابت دێ و ئایا ئەم ئاوەی کە ئێستا لێرە هەیە ئاوێکی جیاوازە یاخود وەکو ئەو بیری کە خوێیەکەی تیا یەک ئاون یاخود ئەمە دوو ئاوی جیاوازن؟ نا یەک ئاو نین ئەوە ئاو خوێکەیە ئەمە ئاو مەملحەیە بڵین ئەمە ئاوە سەر لە نەوانی لە مەملحەتی ئاوەکەی مەملحەیە. یانی ئەم ئاوە ئاوێکی شیرینە؟ شیرین نییە شۆرە بەس بۆ زەرعات و بۆ باخ و بۆ ئاژەڵ عەیبی نییە. یانی ئاوەکەی ناخورێتەوە؟ با ئەخورێتەوە لە حاڵە زەروریایشی خۆیتەوە پاکیشە بەس شۆرە. باشە ئەمە دەمارە ئاوە چییە چۆنە وا جیاوازە ئەخر ئەم ئەو دی و ئەشکەوتەکەوە بیری خوێیەکەیە ڕەنگە هەرێکیان دەمارێک بێ چۆنە تێکەڵ نەبوو تێکەڵ نابێ قورعا و خوێکە جیایە ئەم ئاوە جیایە ئەمە لێ لەم شتۆ دە پشت مەملەحەوە دەرەچێمە ئەم ئەشکەوتە هەر ئاوە ئاوی تیا بۆ ئیسفادەتان لێکردو بۆ ئاو یاخود بۆ شتی ترژی سوود ئەمە ئاوەکەی لە ئاو مەملەحەی ساوست بێ ماوا گریتەوە لێ ئەو جۆگەکەی مەملەحازەکەی کشی بشکێنێ لێرەوە دێت مەبەسم ئەوەیە ئەمە هیچ ئیسفادەیەکی تری لێ نەکراوە غەیری ئەوەی کە ئەم ئاوەی تیایە و ئاوەکەتان ڕاکێشاوە بۆ زرعات؟ نا وەڵا هەر ئیسفادەکەی ئەمەی ئاوەکە ڕاکشە بۆ دەگە زووش ئەم سۆندەوەی نە نەبوو بە جۆگا ڕۆیشت سەگ ئەم سۆندانە پێ سەم سۆندە ئاسانکاریە هەر کە سۆندەی خۆی ڕاکێشاو بۆ خۆی ئاوی پێدا و زەرعاتی پێکا و بینیم ئەشکەوتەکە بەشێکی زۆری لێ ڕووخاوە ئەوە هۆکاری چی ڕووخاوە؟ وەڵا لێ ڕمێت ساڵان هەموو ساڵێ لێ ڕمێت خۆی ئەشکەوتەکە هینە گەچە باران لە ساڵ بێ خورمێتەوە ڕمێ. کەواتە ئێستا ئەوەی کە ئێمە لە ژێریا وەستاوین زۆر زەمانەتی ئەوەشی نییە کە نەڕوخێ. وەڵا مەعلوم نییە سەعاتێت نەڕمێ. ئارە وەڵا. باشە ئەی تۆ بە بیرت دێ ئەمە ئەشکەوتە گەورەتر بوو بێ درێژتر بوو بێ؟ نە ئەوە یانەی نەڕما بوو نە ساغ بوو نەڕما بەس هەر ئەشکەوت هەل لە قەدیم ئەمە. باشە ئێوە بەکارتان نێناوە وەکو جۆرێک لە خۆشاردنەوە و کونە تایارە و ئەوە؟ بە سەردەم لە سەردەم حکومەتی بەعسا تایارە هات ڕمیەکرد خەڵکی ئاوایی هات بۆ ئێرە بووی. ماڵ و مناڵ کشی هاتە ئێرە ئەرەوەڵا ئەی باشە بۆ ئاژەڵداری مەمەسمەوەی ئاژەڵ نان لێرە بیمۆڵێنن بیمۆڵێنن یا ئاو بخواتەوە بۆ ئاو خواردن تێ لە خوارەوە ڕی هەبوو جارە ئاوێخە بەس بۆ بۆ ئێرە نایەت ئەرەوەڵە بۆ خەوتن و مەوتن ڕی نییە بەس بۆ ئاو ئاو خواردن ئاژەڵ هات لە خوارە جۆگە بۆ ئاوی لێ خوارد. کاک سامان سلام. علیکم السلام و رحمة الله بەخێر بێن یاخوا مامۆستا سەرچاو. سوپاست دەکەم ئێستا بارت بار کردو بۆ کوێ؟ بۆ چەمچەماڵی بم. ئەگەر ئێشێک لە ڕێگا ببینێ بڵێ بارەکە و چییە؟ وەڵا ئەڵێم خوێ. بەڵێ. باشە خەڵک وەزانێ خوێ سعری نییە بەس ئایا بە جدی خوێ سعری نییە؟ با سعریە چۆن بێ سعر نییە. باشە تۆ پێم بڵێ ئەم خوێ چۆن ساغەکەی تۆ هەر بارێکە یا لەوێ بۆ خۆت کڕیوتە و دیسان جارێکەی فرۆشیتەوە؟ وەڵا من لێ دۆست و برادەرم زووە داوایان لێم کردووە ئەیتر یەکێ چوار فەدە و یەکێ سێ فەدە و یەکێ پێنج فەدەوە بە گوێرەی ئیتر ئەوە ئیتر بۆیانە بەم و حەسا کرێەکەی بۆی کرێەکەی دەتێنێ تەواو ئەرەوە لێ ڕێگاکەشی زۆر ناخۆشەوە نیە وەڵا ڕێگاکە هە زۆر زۆر ناخۆشە ڕێگەمان گەلی خراپە تۆ بە فەردە بارت کردووە یا بە تەن بە فەردە فەنی ئێستا وە تەنێکە بێ وەڵا بە فەردە ئەگە فین بێ تەن زیاترە ئەوە سی فەردەیە سی فەردە تەن زیاترە بەس ڕەنگە با بزانم ئەوانەی لێیان داوا کردووی فعلەن ئەو خوێیان دەوێت بۆ خواردن یاخود بۆ ئاژەڵداری ئەوان نەدان بەڵێ هین ئەمە هی خواردنە هین ئاژەڵداری مانجەیە خەڵکێ داواکە هین ئاژەڵداری هین ئاژەڵداری بۆ بی ئەوە خوێ بۆرەکەیە بەس ئەمە سەرکەفەکەیە خوێی بۆ خواردن ئەمە ئەمە خوێی خواردنە و سەرکەفە ئەوەی تریشان بۆرەکەی حتمما سعریشی جیاواز بەڵێ ئەمە فەزەی 15 هزارە ئەوە کە فەزەی ده هزارە سحری جیاوازە تۆ وەکو بزانی ئەمە هەر ئاوا ئەیدەن ماڵەکانی بنەوە یا وردیەکەن بۆ خۆیان وەڵی تۆزێ زبرە هەر یەخەن وشکەکەنەوە هەیە ئەیهاڕیە هەیە ئەیدا لە بێژنگ سەر بێژنگەکەی کوتێ ژێر بێژنگەکەی عەیبی نییە ئیتر هەیەکێ بە جۆرێ ئینەکە وای لەگاتە بە عەمەل خواردن بێ. ئەم ئاوە هەر بۆ خۆی با بڵێن بەشێکی خوێیە بەشێکی ئاوی ئاساییە ئەخرێتە گۆلەکانەوە بەشێکی ئەبێ بە هەڵم و ئەوکەی کدری وردە وردانیشێ و ئەبێ بە خوێ خۆشەویستانم هیوادارم ئەمڕۆ لە بەرنمەی گوندی خوێڵین یا خوێڵێن شتێکمان پیشاندابن کە جیاواز بێ لەو بەرنمانەی کە لە ڕابردووە کردومانە چونکە جیاوازی پیشاندان یاخود با بڵێن ئەو شوێنانی کە ئێمە بۆیەچین پێویست بەوەکە کە هەموو جارێ یەک شتان یاخود یەک وێنە یاخود یەک دیمەنتان پیشان نەدەین هیوادارم گوندی خوێڵێ نیشتان بۆ دڵ بوو بێ و هەروەها ئەوەی کە ئەو دیمەنانەی کە بینیتان چێشتان لێکرد بێ تاکو بەرنمەیەکی دیکە و جێگەیەکی دیکە هەمووتان بەخوای گەورە ئەسپێرین خواتان لەگەڵ.